Bine, Rani, bărăzi, dieți online, șot am baș, am catat am baș, am robot o regla săr părwărdău, prosei părwărdău, hăruaha au geauazie ca la nevan am salu, am salakani rabrdu, he, la prosei părwărdă, bărăz, mă o să Azad Mohamed, bă Azad Mahmud, la studiul canalului Dermani Khan, miwana, o geauazie pe seara ca mandei, tu mă o să sărăta pe herbe. Mă o să hoi, bă șeoazie ki suruștiu, bă șeoazie ki normal, o e ca دګای قطابخانه کرایو یکم روز ماموساب چته نو پولکانو زنګ قطابخانه لدرا دس به خدمت بکری آیا بو چی کم ترخمی لچو بو امرو پروسی پروردش کستی نه له زورګ له شونکان حرم کلوسانو قطابخانه نکرایو دیار بو خوې پروسی پرورده پروسی که به همو سال له دوای پشوی هاوینه و آماده واشي بو بکری و امسال نکر آماده باشی بو نکراو بلکو شلجان یکو پشیویگ هم لدرونی خلقا و کو کسو کاری قطابی و هم لدرونی ما مستایانا و هم لدرونی قطابی شاد دروز بو اوش دیر کومل عامل و حکار هیره پشتیوه لسرکی ترین عوامل یا حکار و فاکترکان او یک حکومت زور کم ترخمه لبرانبر ما مستا و بجیوی ما مستا و جیانی ما مستا چل پاشکوتی موچه چل برنینی موچه چل دواکوتنی موچه اما انا بو خویان هر همویان فاکترن که ما مستایی به آقاری که پاشکشو ناراحتی و دل راو که دا بردوه اما لایک تیش که نخوشی کرونا دا کوتوه اماش دوباره حالتی که درونی دروز کردوه یعنی براسی من حزکم اشارت به یک موقفی بچوله بکم که ریبین کاتی حکومتی هریم بریاری دا لمانگی شباتا که پروسی خویندن را بگیری او کات بروانا کم دو حالتی توجبون لم هریم دا بونی هبو بی حالتی مردن من او هر نبوه که چی بچه معنا تو لبسو حوتی نوع دست اکی تو با خسنو سرپی خویندن گا کن لکاتی که هل روژی دوینی دا 520 کس توشی نخوشی بوه و 33 حالتی مردن هبوه اما براسي موقفية كيا هلوستي كي ازدواجية هزا هلوستي كي دوروية نفاقي تيايا ناكو كيو تناقضي تيايا لقل خود يقويونو برياركاني خويانا زور باشا ما مصا باشا قريم با هندك جار هندك دنگا بيستين ألين قيشيكا با ما مصايان چاويان لم قيراناني حكومت بي آيا ما مصايان وزا انگشتو تا او چاوپوشي بكن لقيرانا كانو يعني بو حكومت هيچ ولائي كان بو حكومت نميني يعني اما دجبرية يعني ما مصا دوخكي زور خرابة ما مصا بيقومان دوخكي زور خرابة يعني والا هاولاتي كراو والا مواطني كردسان كراو ام هريما كراو بما مصا وبرشتكاني تريشو هيچ كسي انتماعي نشتماعي وخاكو اوانين ماو بحكم او دا صلاة داراني كيم روح حاكمو لسر حكما كاريكو كارساتو نهامتيو نارحتيه كان بسر جانو معيشتو درونو جستي خلقه هنا وبراسي لو پري نارحتيو دجواريو براسي چونالي دوخي كي زور قيزونا وتحمل كردني محال ماما ساعتو هیچی رو که که لایک یعنی که هیچ ماما ساعت کسی که فرمان بره که ناسی یعنی بلگه که هی بو اوی که بلی دوخی ماما ساعت خرابه دیه ها دلیل هی براکم من بخم وکو ماما ساعت که لیره وکن تقریبا قصه کری که خوب شاندان کانی ایره ناس راوم اگر بخوال کشان و مبالغه نبی زور کسی تلام علی والله ماما ساعت من خوا خوا ما مثلا عسل نيه معلومنا لكم موعد عيادانيه بيان مبو عياده بله بلاي فلانه دوكان سر دا اخبوي خوان دوكان دفتري قرضكيني يعني يخي بي بغري ياخذ بانيكا هروينيه بو گزرات يا بركه خلي وا يعني كساني واهن موظفي واهيه متخوري واهيه مت بيگمان متخوره بلان بهوي كري خانو كي لا حالته كي چونلي باري كي دروني نه آرام اجي خوا خوا تي سري مان بي بوی موچکه ورگری خو خوایتی سری مانگ نه چکو موچکه نه اتو یشت کبری خون خانو دای کری لیکا تو سری امن راحت درونیه ام برگریجه درونیه ام دوخه که انسانی
تاکی کردی تیه لە مڵاتە. زۆر باشە. مامۆستا ئێوە ئەمڕۆ کە چوونە بەردەم بەڕێوەبەرێتی پەروەردەی دەربەنی خان و لە هەموو شار و شارۆچکەکان خۆپیشاندان کرا. ئایا ئێوە ئیتفاقتان هەبوو لە نێوان شار و شارۆچکەکانی ترا؟ بەڵێ، ئیتفاقێکی ئەوە تەقریبەن نیمچە ئیتفاقێکە بوو و نوێنەی مامۆستایی ناڕازیمان ئیتفاقی هەبوو لەگەڵ شوێنەکانی ترا. بەڵام من هەروەک ئەمڕۆ لە خۆپیشاندانەکانی ئیشارەتم پێکرد، وتم هەڵبژاردنی ئەو تەوقیتە و ئەو شوێنە بۆ دەربەنی خان گونجاو نەبوو، بەتایبەتی شوێنەکەی بە دیاریکراوی بەردەمی پەروەردەی دەربەنی خان کە شوێنێکی چەپە وەکو پەروەردەی شارەکانی تر، نەکەوتۆتە ناو جەرگی شارەوە. بۆیە جێی ئەسەف و وەداخەوم کە لە کۆی تەقریبەن 1500 مامۆستایەک، نزیکی 50 مامۆستایەک بەشداریان کردبوو. تەبعاً ئامادەبوونیان جێی ڕێز و حورمەتە، بەڵام ئەکرا بە شێوەیەکی گەورەتر و بەرچاوتر وایە، چونکە هەروەکو پێشترش باسم کرد کۆڵەکەی سەرەکی خۆپیشاندان و گردبوونەوە و خەباتی مەدەنی لە کەمیەتە دەرەکەوێ کاکە ڕێبی. بەڵام ئەو کەمیەتە حەتا کەمیەتێکی زۆر کاتیەتە سەرجادە، ئەگەر نقە و قسەشی نەبێ، جوڵەیەکیشی نەبێ، هەر تەواجود و بوونی خۆی بۆ خۆی کاریگەری لەسەر دەسەڵات واتا ئەوەی ئەمڕۆ بەدڵی جەنابوو نەبووە لە ژمارە. زۆر زۆریش کەم بوو بەڕای من، و ئەگەر لە جەرگای شارە لە بەردەم قایمقام حەتا پێشنیاری ئەومان کرد ئەگەر لە بەردەم قایمقامیەتەوە بۆ پەروەردە بڕۆین، بێگومان خەڵکێکی زیاترمان پێوە وابەستە بیوە. تێ داواکاریەکانتان چی بوو مامەسا ئێوە؟ داواکاریەکان لە کۆمەڵێشتا خۆیە بینیەوە، یەکێ لەوانە دوانەکەوتنی موچە. بەڵێ، موچە لە کاتی خۆیان سی ڕۆژ جارێ لێبڕینی موچە ڕەت بکرێتەوە و هەڵبگیرێ، و خوێندنی ئۆنلاین بە قەتعی ڕەت بکرێتەوە و بە هیچ ئێوەیە نەمێنێ، چونکە بەڕاستی لەگەڵ دۆخی خەڵکی ئەم هەرێمەیە ناگونجێ لەبەر کۆمەڵی ئەسباب و بزەم شوێنی ئەوەنی ئەسبابەکان بازکەین و لەگەڵ چەند خاڵێکی ترە. مامەسا، شتێکی تر لە ناو ناوەندەکانی خوێندن دروست بووە تەفرەقە لە نێوان مامەسایانا کە هەندێکیان داوامەکەن و هەندێکیان داوام ناکەن و یعنی دۆخێکی شڵەژاوی دروست بووە؟ ئەگەر باسی چێومان بۆ بکەی ئەم دۆخە چۆن چییە؟ جێی داخە، بەڕاستی خۆی ئەسڵەن دەسەڵات هەمیشە کارەکا لەسەرەوەی تەفرەقە بکاتە نێوان ئینسانەکانەوە، تەفرەقە بکاتە بەرەی خەڵکی ئازادی خواست، خەڵکی خاوەن مەتاڵیب و داخوازی کرد بۆ مافەکانی خۆیان. ئەو سوودمەندە، سوئیستیفادەیەکان لەم تەفرەقەیە. کاتی ئینسانەکان یەک ڕیزن، یەک هەڵوێستن، یەک دەستن، یەک دەنگن، بەڕاستی بۆ خۆی کاریگەری ئێوە موثرەوە، تەثیری لەسەر دەسەڵاتەیە. ئەو تەفرەقانەی کە کەوتوونە نێوان مامۆسای پۆلەکانەوە، ئەگەر باسێکیمان بۆ بکەی بزانین چۆن ئەمە چییە؟ هەندێک ئەڵێ دەوام ناکەن لە ماڵەوەن و هەندێک ئەبێ دەوامیان زیاتر بێ بۆ لەبەرەوەی پۆلەکانیان هەم زیاتر بووە هەم دەوامیان زۆرترە. جێی داخە، ئەوان لە کاتێکە کە دەرگای قوتابخانەکانەکەنەوە تەنیا بۆ سێ مەرحەلە کردوویانێت، یەک و دووی بنەڕەتی لەگەڵ ششی دوانزەی ئامادەی، شەشی ئامادەی کە ئەکات دوانزەی ئەدادیە ئامادەی بیان نەبەرچاوی خۆت کاکە ڕێبین. مناڵێکی شەش حەوت تا هەشت ساڵ، ئەوە تەمەنێتی یەک و دووی سەرەتاییە. باوک و دایک بەو هەموو دڵسۆزی و خۆشەویستی و چاولەسەری لەسەر مناڵەیانە، ئایا ئەتوانن ڕێنمایەکانی باوک و فەرزەنی بەسەر مناڵێکی تەمە شەش ساڵ و حەوت ساڵە تەطبیق بکەن؟ هەل لە شتە سەرەکیەکانی ماڵەوە نەخوازە لە مەسەلەیەکی تەندروستی کە ئینسانێکی گەورە ناتوانێت تەطبیقی بکا. هەروەکو نوکتەیە کوشتێکی تەنزامێز بۆ تەگەڕمەوە. دکتۆرێک ئەم فترەیە کە ئەم کەرەنتینە تۆزێ شکاوانە هەندێ ناوەند و سەنتەر و شتی خولکرایەوە، دکتۆری وتی مناڵەکەم ناردوو بۆ یەکێ لەو سەنتەرانە بۆ فێربوونی زمانی ئینگلیزی، وتی ماسکێکی سپیم بۆ بەستووە کە لەو لاوە هاتووەتەوە ماسکەکەی شین بووە. وتم بە کوڕم ئەمە چییە ماسکەکەی سپی بوو ئێستا شینە؟ وتی وەڵام مامۆسا لەگەڵ ڕەفیقەکەمان ئەم باوە لەگەڵ ڕەفیقەکەمان گۆڕیمانکەواتە بەڕاستی ئەمە کارەساتە. تۆیت بۆ تەمەنێک یەکەیتەوە، ئەسڵەن نازانی خۆپارێزی چییە. دروست، ئەسڵەن لەوانی لەزت لەوە ببینێ کە خۆپارێزی نەکا. ڕاست، مناڵ هەر ناتوانێت، ئەوە بێگومان ناتوانێت. مامۆساوە تۆ مامۆسایەکی بە ئەزموونی و ساڵانێکی زۆرە مامۆسای لەسەر ڕەنگە جگە لەم قەیرانە لە قەیرانی ساڵی نەوەدەکانیشە بێبەرامبەر دەرسناوتۆ تۆ. دروستە. بۆچی ئێستا ئەو کاتە کردتان بێبەرامبەر ئێستا ناتوانن بیکەن؟ ئەو کاتە بەڕاستی فەرقێکە بوو کاکە ڕێمین. ئەو کاتە ئێمە لە دەستی دەسەڵاتێکی چەوسەنەری سەرکوتگەر کە دەسەڵات ڕژێمی بە عزب و ڕزگارمان بووبوو و تازە دەوڵەتێکی بەناو کوردی و بەناو هاو خوێن و هاو خاک و هاو نیشتمان و هاو زمانی خۆمان هاتبوو. خەڵک زۆربەی خەڵک خەونی بۆەوە بینی ڕۆژێ لە ڕۆژان هاو زمانەکانی خۆی
حكمي ولاتك وهريمك يخويبك بلام كاتي أميان بيتواني يعني أميان وك رد فعلي كخراب وك كارساتي كخراب هذا سرا زانيان دا صلاة داركان كهوكوين وهو زماني خوان زور زور نامروفانا وندرندانا ونا إنسانا ما عملايانا كان لهمور وكانوا چل روي مادي چل روي معنوي چل روي تيكشكاني إرادي مواطني أم هريما بوي خلق ولا روحي مواطنو هاو نشتماني بوني وهاو هريم بوني بو أم خاكو نشتمانو ولاتنا ما مصا أمرو هندك لما مصا هند يعني باسي شتي قرسي هناك يعني بونمونا يعني خوزقة كردنا بوينا يعني يعني أم قيرانو أم بيباكي دا صلاة قشتو تا أوي ما مصا أوانده بيزار ببيت حاشا لنا توي خويبكا قماني تانية من نعلم حاشا لنا توي كردنا بلام أوي اوه حال سوکوت و برخورد و معاملی ده سالت دارن یکن کسر که هاو خون و هاو زمان و هاو خاکی خوتن بشه و یک معامله یکن تو خوزگو بدون خواز بله اینه مثلا اونی خلق ردی چون الان نتوابونی خوی بکاتو براستی اما بمانی و نمانی و خوامه تو ارادی تو اینی تو با کرد خلق بویی درستا اما یه رایالی بو ارادی که ارادی خواهی ابي اما بس ما مصا او چيني پروردگار به پستان کا بو چاکی کا گومانیتانی گومانیتانی ام هول بدری براسی هول بدری یا ام د صلات دارانه با اقاری کی باشا ک بروش ناکم ببرین و اوریله او رابر دو خراپی خو یان بدنه و بتوانن خو یان جاری کی تر خلک کردستان اشکنه و وامش با حالی بینم یا وقتی من چولی کنم خالتی کیتر زور باشه آیا ایوا و کو اوی که ما مسایانی ناراضی ناآتان لین داره ایوا اگر داره کاری کانتان جواب جنگتی به تمای چیترن چرا کاری کیتر بگیرن بعد علی بله لی کلی حادثی حدیث بله ولی کلی مقام مقال یعنی هر روداوی قصی خویه بله هر کاروسات و روداوی قصو باسی خویه بله لبرو من نتوانم پیش بینی بکنم لموضوع چیه که این بلام بگیری او طاقه و زوتوانایی اما همانه و بگیری معاملو برخورد دیده صلات لگل همو چی نکانیم کمال گایه اما توانی نوکات بریارو قراری خمانه یعنی وازیانه نیه حتا و کمان فکان ورک وازیه که که جان من او روشه باسم کد که رو بینه لو خوب شاندانی بردمی قایم قامل و تم برایان خباتی مدنی و حتن سرشقامی اما امرو شر ایمان و نمانه شر ایمان و جیانه تو با آشکرا هاتوی من اجرم نهات و وی با اسرائیلو چوک خصوص سر سنگی من علی که که بمره من شلیم که که لمحلو مرجا که من اجرم نهات و ام اسرائیل بونی تو قبول ماکم ردی اکم و کواتا هات نمیدانی امرو شر ایمان و نمانه شر رد کدنوی مرگی که که اجری توی لگال نیجاری بزور خیلی کن بسر تایی سفیان زور زور سپاس ماموسا آزاد محمود ماموسای ناراضی و یک گلو کسانی که اوتبیش خوب شندرانه لشاری دربانی خان که لستودوی دی از دی آنلاین آماده بوی تو ولامی پرسیارکان داینو اگر توشتی کتری ماو بیلیت بو هم با بینرکان و با ایمش اگر نماو با کتایی پیبینی والله من سپاس تانکم زور دست خوشی تان لیکم امرو نمونه یکم جرائه ولو خوب شندرانه و تم کردنوی قطاب خانه که ماو بله فرم کرد نوی قطاب خانه لیستاده نمونه یک میانه او تو مکو پیوی که تمال و توزل که هل مالو بی نچه تا دروه روشه بی طاقت بو رز بو بیلجه یعنی تمالی خوی بله کوری باید توزی بچمه دروه وقتی چه دروه تماشا که بلای شیو دوله که مرد تا بندسی غرق بوی لقرولی تاوی که چقی بود بله ایوه دری بینه دستی که عطفی که بوی جوله دری بینه پیاو توزیل کنم تشبیه کردم به دسالات و مراکش به پروسی پرورده. که دستی تیاب بودنه ارو یک دو ساعت بو لاو لاو شاخانه و آبیو اگریت و کاتی اگریت و تماشا کن مراکش هر ملی بد درم آم جاره لی بخوام جاره دریان. براسی تو ل مانی شباتا که یک حالتی توجبون معنیه. یک حالتی مردن معنیه. پروسی خوندن داخلی. است روزانه 500 و 600 به نزن به ادعای خوانم داتای آنم نیلم داتای وزارتی داتای وز امرود حتی گمان لای خلق ل معلومه علمی کانج درس بود هر بپی او داتا نزام راسته ادروانی خویان بله امرود 500 و 20 کس توش بیه 30 مردن بیه معقوله تو بیم بلیم رو
خون نخم واسه که قرقه گشتو تمل مالو تو قرقه گشتو تمل بو ایدر نایه بلا میتر ایوه بشکل که علامی بلا که اکاوه اما پروسی خوندنو پروردو زانست و زانیاری من خسته واسه پی خود دست خوش زار سپاس زار سپاس بینرانی برسته اصل لگل مامون کتی که خوش تا برنامه ایچی تر بخواه تنس بری زار سپاس بانست.